خوشویسانی کورساد نیوز لاوتان لبه با خوشحالی و امشو برنامه پانوراما لا هولیری پایتختی هرمی کردستانی نیواری امرو لیستی او پیمانی کردستان لا شاری هولیر کرنوالی زماوری خوی انساز دا کاندیداکان و برپرسوالاکانی حزبی هاو پیمانی کردستان باز دو دکن که امزاره دیانوید با راست کرنوی بالانسی هزو با سقامجیری و با خزمتی زیاتر و با اوی بتوانن شرعی حقیقی اصایی لبغدا لسر بجو موچه خلچی کردستان کن پیویستیان با تیمه چی بهزه و تیمه بهزه لطورتوی او پیمانی کردستان دا کوبوتو هولیر یکان پیامیان با او پیمانی کردستان چیا هولیر یوی روژه که باوچی ریناس و شانه چکدارکانی سرپرشتی راپرین یانده کردو یکم تقا للاین کرانی یچتین اشتیمانی کردستان و لشاری هولیر کرا لدیجی رجمی بعض سرداری سعی صوفی و لیو ایوب و بختیار کاوانی کاتک لپارزگاری او کاتی هولیری بعض یانده و درسی پیش مرگانیان ببعض وتوا استا یچتین اشتیمانی کردستان و بزوتنوی گوران لسوارتی ویا و پیمانی کردستان دا تاویان لویا که دنگی چی زلالی هولیریانه بدست بینن دنگی هولیر و بالکاتی و سوران و وراتی کوی و قراج و کندیناو بدست بینن بوی بتوانن بدنگکانی اوان لبغدا دا کشی لهمو خلچی کردستان که نبشو پانوراما گفتوگو اکات لگل جماره اکلا برپرسانی هولیر و کاندیداکانی سنوری پارزگای هولیر بگشتی که پیکاتو لبرزان برس خاتو کرد عمر کاندیدی لیستی هاو پیمانی دوائی جمارو بازنکی دلت هروها برس ارم کمال آخا کاندیدی هاو پیمانی کردستان هروها برس دکتور ربوار که برپرسی ملبندی هولیری چتین اجتماعی کردستان هروها برس عثمان بانی مارانی هم سر کرده و هم فرمانده سربازی چتین اجتماعی کردستان هروها برس مشتی اسماعیل کاندیدی هاو پیمانی کردستان خاتو کرده برزت ازمونی چی قلبوی جانی حکومی و حزبی تا اتوی امزاره لطور اتوی هاو پیمانی کردستان تخمو دعواکاری و چشه چی وکو خود اندالن وراتی کوی و تواوی هرمی کردستان ببیتا تور اتوی ازنده هاو پیمانی کردستان لبغداد دیار ایما وکو بازنه دوی هولیر که پیک هاتو لکو خود باست کرده وراتی کوی و دشتی هولیر و قضای خبات و خوشتپو و سنوری شمام کو زرارتی و برانتی اوانا همو ام سنوری ایما دگریتوا دیار ایما چون لرابردو سرزم غمکانی او چینو توی جانو او ناو چانه من لکول نابو و چون زی پی پیش مرگ قارمانکان لحر یگلو شوینانا خوینی گشی کو شهیدکانی ایما لهمو بستخات چی او ناو تیا نخشی اندراوا به همان شیوش ایما امروحاتوین بوی بلین دتوانن ایو متوانم هم پیبدن بدنگ کانی ایو با زیب زی کردنی سر زنبرگو مادکانی دستور با خرجیری کردن لدستور با سخام جیری با آرامی با ایما بتوانین دوباره داکو چی کری چی سر سخت بین ل هاونشتمان یعنی حریم کردستان و دیار او بعضنی که پیک هات و لسنوره که ایما خلچه چی زوری که سکاری شهید و انفال و پیج مرگو و زوری نی خلچه او ناو چه به جوتیاری خریچی جوتیاری و کسابتا کسالانه خومان دزانین همو او دارایی که با لحقی گرم و جوتیاران که زور ایماوی چند ساله که لکه دبیم که همو جیانی جوتیاران لسروی بوی او ایمینه دبینا نوی نری سره چی و نوی نری چی رازگو بودی بزی کردنی سرزم شایسته و مافا دستوری یکان شایسته دارا یکان لحریم کردستان زور باشو کردخان گفتو گزیاد رکی که کریم برزت هم سر کردهاتی چیتی هم پرلمان تر بود اكيد اگات لهمو فراخو بو شایکانا چن گرینگا تیمی چی توکمی کردستانی و کو پیمانی کردستان بیت لبغدا ایو کوملک بابتو تحدیاتان هاته بردم لتوارسی وی کارکان تان لنزمانی نونرانی عراق چن گرینگا و تیمی چی توکمی تیمی چی بهز و تیمی چی یک ریز بین سپاس بخیر بین سپاس بخیر بین میوان خوشیتانش دکین لو برنامه پارانوما
بێگومان تیمی تۆکمە نەکرد ئەو تیمێک کە مەبەستت لە تیمی هاوپەیمانی بەڵکو یەک ڕێزی نیشتیمانیش ڕەنگدانەوەی دەبێت لەسەر چەند بابەتێک. ئێمە کولیستی هاوپەیمانی کوردستان کە من کاندیدم لە بازنەی سێ بە ژمارە بیست، چەند تایبەتمەندێک هەیە دەتوانین باسی بکەین. یەکێکیان ئەوەیە کاتێک لیستی هاوپەیمانی چۆکو هێز، چۆکو ڕابردوو، چۆکو ئێستا، چۆکو گرتوگۆکان متمانەیە کەیە کە لەگەر بەغدا پێیان وایە دۆستەکانمان لە بەغدا لیستی هاوپەیمانی کەزادەی دوو هێزی ڕابردوو لە مێژوو، لە خەبات، لە قورباییندان، لە کۆمەڵێک فکر و فەلسەفە، ئەم فکر و فەلسەفەیە کە چەقی بەغدا بە چارەسەری کێشەکان دەبیندرێ و ئەو متمانەی کە ئێمەوە هەلگری ئەو پەیامەین لەگەر بەغدا بۆ ئێمەمانان چارەسەری گفتوگۆکان و چەقین چارەسەری کێشەکەمان لە بەغدا ئەو متمانە دروست بووە. بۆیە ئێمەمانان دەتوانین ئەو پەیامە بگەینین و دەنگدەری خەڵکی کوردستانی و شاری هەولێری خۆشەویست ببینین. ئێمەین دەتوانین چارەسەری کێشەکانی موچە خۆشگوزەرانی بۆ هەموو ئەو بارانی کە بۆ ژێرخانێکی ئابوورێکی بەهێز، بۆ مەسلەی ڕەوشی ئارامی و ئاسایش، بۆ مەسلەی خزمەتگوزاریێکی باش، ئەو متمانە لە ئێم لە لیستی هاوپەیمانی دەستەبە دەکرێت. بابەتێکی تر دیسان لیستی هاوپەیمانی جێگەی متمانەی لە بەغدا، لەبەر ئەوەی پێیان وایە کاتێک ئێمە دەڵێن چارەسەری کێشەکانمان لە بەغدایە، ئەوە دەبینین کە بەرژەوەندەکانی ئێمە لەگەر خەڵکی کوردستانە و بەغدا بە نقطەی چارەسەر و دەستور بە نەخشەرەگا دەبینین، بیرمان لای وڵاتێکی تر و پایتەختێکی تری دراوسەکان نییە ببینە بەشێک لە بەرژەوەندەکانی ئەوان بۆ برسیکردن و زەرگەیاندن بە قووت و خەڵکو و ژیانی خەڵکی کوردستان. ئەمە لەلایەک لایەکی تر تەجروبەی ڕابردوومان وەکو ئەوەی کە بینیشمان من ئەندامی پەرلەمانەوە لە لێژنی ئاسایش وەرگری ئەوەندەی ئێمەمانان وەکو یەکێتی و فراکسیۆنی سەوز بۆ کێشەی خانەقین، بۆ کەرکووک، بۆ شنگال، بۆ مەخمور، بۆ هەمووچی ئەو ما ئەو ناچانەی کە لە ڕیزی بەرگری پێشەوە بووین بۆی بتوانین ئەم عقودا گرێبەستا بە زۆرە ملیانەی بەسەر خەڵکی جوتیارەکانی ئەم ناوچەیە فەرز کرابوون لە تەعریب و دواتر دوای ریفراندۆم و گەڕانەوەی لە دەستدانی سەدا پەنجاو خاچی کوردستان وای کرد ئەوانە دووبارە بگەڕێن. بەڵام ئەمە لیستی یەکێتی و بەهاوکاری و دۆستەکانمان چ لە بەغدا و چ فراکسیۆنەکانی تری کوردیش توانیمان ئەم بیرە نەزۆکە شوێنەکان لە گۆڕ بنێن کە دووبارە تعلیم دەست پێنەکاتەوە. بۆیە ئێمە وەکو لیستی هاوپەیمانی پایم ئێمە زۆر ڕوونە بەرامبەر بە کێشەی هێزی پێشمەرگەی کوردستان چ لە مادەی نۆ لە مادەی 121 زۆر ڕوونە کە بتوانین بەشێک بوونی لە ڕابردوو لە داهاتووش چارەسەرێکی بنەڕەتی بۆ هاوسەنگی لە ناو سوپا و مؤسساتی ئەمنی کە ڕەنگدانەوەی دەبێت لەسەر ئەمنیەتی کوردستان، ڕەنگدانەوەی دەبێت لەسەر ئەوەی کە ئێمە لە بەغدا بتوانین ببینە بەشێک لە مەنزومەی بەرگری عێراقی ئەو کاتە دەبینە بەشێک لە پاراستنی خاک و خەچی کوردستان. ئەمڕۆ تێبینی بکەین خاچ کوردستان بەشێکی زۆر بۆ تا جێدەستی ئۆپراسیۆنەکان و خاڵ و نقاتی هێزەکانی بێگانە لەسەر خاچی کوردستان، لەسەر خاچی سوتمانک سوتاندنی ڕۆژانەی دارووارستەکانی جوتیارانمان لە دۆک، لە شیلازێ، لە سیدەکان، لەوانە وای لێکات و خەڵکی چەم ناوچەیە بێزار بووە. بۆی ئێمە وەکو لیستی هاوپەیمانی چ لە ڕابردوش دوو جاواژۆمان کۆکردێتەوە بۆ دەرکردنی هێزەکانی بێگانە لەسەر خاچی کوردستان، مەبەستمان تورکیایە، هێزەکانی تورکیا بۆ ئۆپراسیۆن، هێزی بێگانە هەیە بۆ پاراستنی سەروەری عێراق، سیادەی عێراق، شەڕی داعش، شەڕی چەرتەکانی داعش بە پاشماوەی سەددام و قاعیدە. بەڵێ ئەمانە هێزی هاوپەیمانان بوون، بەڵام هێزی تر هاتیە بە بیانی و پەکەکە و بەڵام ئەمانە هەمووی دژی ئەو پرانسیپانەیەک و یاسای نێودەوڵەتی لە ڕووی یاسای نێودەوڵەتی و بۆ سنوود لە ڕووی ئێمە ناڵێن هەر هێزیەکی تریش، هەر هێزیەکی تریش لە خاچی عێراقەوە پەلاماری هەر وڵاتێکی تر برە لە ڕووی یاسایەوە ئەمە دروست نییە. بەڵام بوونی هێزەکانی تورکیا بۆ ئۆپراسیۆنی بەفشێوە ڕێک لە ئەوەیە کە بتوانی ئەم تەجروبە دروست و قوربانی دانەی کە لە هەرێمی کوردستان هەیە لە باری بن و زعیف کن و زەرمەندی یەکەمیش ئابووری کوردستانە و جوتیارانمان لە دهۆک و شارەکانی تر و سیدەکان کەسەر بەهەولێرە. دەست خۆشکاکەرم کاک دکتۆر ڕێبوار. ئێوەکو بەرپرسی حزبی لەو شارە زۆر باسی باڵانسی هێز و ڕاستکردنەوەی باڵانسی هێز دەکەن و کۆکردنەوەی خەڵک لە دەوری لیستی هاوپەیمانی و دەنگدان بە کاندیداکانی یەکێتی نیشتیمانی کوردستان و زوتنەوەی گۆڕان چ گرنگێشی هەیە بۆ شاری هەولێر ئەگەر ئەو باڵانسی هێزە ڕێک بێتەوە؟ شاری هەولێر پایتەختی هەرێمی کوردستان یەک لە شارە هەرە گرنگەکانی ئەم سنوورەیە، ناوەندێکی سیاسی مهمە، یعنی زۆربەی قونسوڵەکانی وڵاتانی دەرەوە لە هەولێرن و لە هەولێر سەرۆکایەتی هەرێم، سەرۆکی ئەنجومەنی وەزیران، پەرلەمانی کوردستان، دەسەڵاتی دادوەری هەمووی لە هەولێرە. بۆیە هەولێر شایەکە لە شارە گرنگەکانی کوردستان و ناوەندێکی سیاسی گرنگە. بۆیە ئێمە لە هەولێر پێشتر دەنگ و باسی ئەوە هەبوو کە
هەولێر لایەنێکی سیاسی نوێنەراتی هەولێر دەکا و هەولێر زیاتر بەلای حزبێکدا دەڕوا. بەڵام ئەم بانگەشە و ئەم ئەندێشەیە بنەمایەکی نییە. ئەمەی ئێستا کە هەڵبژاردنەک لە ئارادایە، ئەم هەڵبژاردنە ڕاستەقینەی واقعی شاری هەولێر بەدار دەخیتێن و هەولێری دەبێت هیچێک لە شارە گرنگەکان بە نوێنەرەکانمان لە بەغدا ئەم هەڵبژاردنەی کە ئێستا دەکرێتن و ئێمە کاندیدەکانی خۆمان ئامادە کردووە لە هەموو گەڕەکەکانی هەولێر. ئێستا کادیر و دۆست و لایەنگرانی یەکێتی بەپەرۆشەوە ماڵ بە ماڵ دەگەڕێن دەرگا بە دەرگا بۆ ئەوەیکەوە ئەوەی کە دەوترێ هەولێر بە یەک ڕەنگە یەک ڕەنگە یەک ڕنگ نییە. هەولێر هەموو ڕەنگەکانە و ڕەنگی سەوز یەک لە ڕەنگەکە پرشەنگدارەکانی شاری هەولێرە و مێژووی شاری هەولێر، ڕزگارکردنی شاری هەولێر هەمووی لە سەردەستی پێشمەرگەکانی یەکێتی نیشتمانی کوردستان و کادیرەکانی یەکێتی نیشتمانی کوردستان بووە و مێژووی شایەتی ئەمەیە. بۆ نمونە مەسەرەن باسی لە لێدانی پارێزگاری هەولێرت کرد لە پێشوو ئەمە لە سەدەستی پێشمەرگەکانی یەکێتی نیشتمانی کوردستان بووە. ڕزگارکردنی شاری هەولێر لە سەدەستی پێشمەرگەکانی یەکێتی نیشتمانی کوردستان بووە و ئاشکرایە کە جەنابی کاکۆسەت و ئێمە مانان کادیرەکان و پێشمەرگەکان هەمووی سەرمەشقی پێشەوەی بوون لە ڕزگارکردنی شاری هەولێر و سەرکەوتنی شاری هەولێر لە سەردەستی پێشمەرگەکانی یەکێتی بوو. ئەم ڕێپێوانەی کە من و کاکۆسەت لە شاری هەولێر کردمان لە ڕۆژی ئازادکردنی شاری هەولێر دیارە کە ئەمە پێشمەرگەکانی یەکێتی نیشتمانی و سەرکردەکانی یەکێتی نیشتمانی کوردستان بوونە لە ئازادکردنی شاری هەولێر. بۆیە ئێستاش ئێمە بەپرۆشین کە هەولێر هەولێری هەموو لایەک بێتێن و هەولێری ئاشتی و ئارامی بیتێن. بۆی ئەمە لە هەولێر وەکو یەکێتی نیشتمانی کوردستان کە لیستی دووەمین لە پارێزگاری هەولێر لیستی دووەمی لە پارێزگاری هەولێر، بەڵام تاکو ئێستا ئێمە لە حکومەتی خۆزی هەولێر بەشدار نینە. بۆیە ئەمە نیگەرانێکی زۆر گەورەی دروست کردیە لە ناو خەرچی شاری هەولێر و لە حکومڕانی هەولێر کە موکورێکی زۆر گەورە بەدی دەکرێت لە ئەوەی کەوە یەکێک لە لیستە گەورەکانی شاری هەولێر کە لیستی یەکێتی نیشتمانی کوردستانە بەشدار نییە لە حکومە لەبەر حکومەتی خۆزیی کە ئێستا هەیە کە موکورێکی یەکجار زۆری پێوە دیارە و ئێمە بەپرۆشین لەوەی کەوە خەلکی شاری هەولێر خزمەت بکرێ و یەکێتی نیشتمانی کوردستان و لەگەر هەولێر دوو جوتەی یەک جیانەکراونە و ئێمە بەپرۆشی ئەوەی نەکە خزمەتی شاری هەولێر بکەین و شاری هەولێر گەشەی پێ بدەین بچێتە پێشەوە و ئارامی و دیموکراسیەت لە هەولێر بەرقەرار بێتن. دیموکراسیەت بەرقەرار بێت لە شاری هەولێر، خەڵک بە ئازادی بێتە سەرشەقام گفتوگۆ بکا، خۆپشاندان بکا و دەنگی زوڵالی خۆی بەرز بکاتەوە. ئەگەر خنەی هەبێ سکاڵای هەبی بەرامبەر بە حکوومەت بەرامبەر دەسەڵاتدا. بۆیە یەکێتی نیشتمانی کوردستان لە مڕۆوانگەوە ئێستا خۆ ئامادەکاری دەکاتێن بۆ ئەوەی کەوە لەم هەڵبژارنەی ئەمجارە کە بۆ نوێنەرایەتی خەلکی هەولێر بچێتە بەغدا کە گرنگە ئێمە کاندیدەکانمان کاندیدی زۆر نمونەیینە. ئێمە چوار بازنە هەیە لە هەولێر، لە بازنەی یەکێک لە کاندیدە چاکەکانمان لەوەیە کە حاجی فەیسەڵی کەریم خانە کە یەکێکە لە عەشیرەتی برادۆز، یەکێکە لە سەرکردەکانی لە ناودارەکانی ناوچەکە خۆی کاندید کردێ و لە بازنەی دوومان کوردەخانە و لەگەر دکتۆر عەبدسەلام کە لە لیستی هاوپەیمانی و هەروەها لە بازنەی سێمان کە کەریمی کەماڵاغەیە کە ئەندامی سەرکردایەتیە و یەکێکە لە پەرلەمانتارەکانی بەغدا شارەزایی و لێهاتوێکی باشی هەیە لە هەموو بوارەکان و لە بازنەی چوارشمان لیستی هاوپەیمانی مژدەخان یەکێکە لە کاندیدەکانمان کارگێڕی مەڵبەندی هەولێر بووە، دەرچووی یاسایە، ئێستا فەرمانبەرە لە وەزارەتی داد. هەروەها لەوێشەوە برزۆ کاک برزۆمان هەیە کە یەکێکە لە لیستەکانی لیستی هاوپەیمانی کاندیدی ئەمەیە. بۆیە یەکێتی نیشتمانی کوردستان ئێستا بەپەرۆشەوە لەوەی کەوە بتوانین ڕەوتی هەرێم بەرەو ئەوە بڕواتین کە ئێمە لە گفتوگۆیەکانمان لەگە بەغدا بگەینە ئامانج و خۆشتان بینیتان لە ماوەی پێشوو یەکێتی نیشتمانی کوردستان پێداگری کرد. فشاری لەسەر حکومەتی هەرێمی کوردستان کە ئامادە بێ گفتوگۆ لەگەڵ بەغدا بکات. ئەم پێمان وایە بەشێک لە قەیراناکانی هەرێم کە ڕوبەروی قەیرانی هەرێم ڕوبەروی قەیران بوویتەوە کە ناتوانی چارەسەری کێشەکانی ناوخۆی بکا لە مەسەلەی بودجە و موچەی خەڵکدا ئێمە پێداگریمان کرد لە دوای کۆنگرەی چار کە دەبێت حکومەتی هەرێم ئامادەیی تیابێتن لەگەڵ حکومەتی فدرالی گفتوگۆ بکا. بۆ ئەمەش شاندی یەکێتی و شاندی حکومەتی هەرێمی کوردستان کە کاقوبات قیادەی کرد و بەشێک لە وەزیرە بەڕێزەکان چون لە بزوتنەوەی گۆران و یەکێتی نیشتمانی کوردستان ئەم گفتوگۆیەدا دەرئەنجام ئێمە توانیمان سەرکەوتن بەدەست بێنین و بتوانین لە ماوەی پێشوو مانگانە 200 ملیار دینار بۆ هەرێمی کوردستان بێتن دەرئەنجامی ئەم دەستکەوتەی کە یەکێتی نیشتمانی کوردستان ئەم ڕەوتەی گرتە بەر. بۆیە ئێمە پێمان وایە
هەرێمی کوردستان و یەکێتی نیشتمانی کوردستان قیادەی ئەو ڕۆتە دەکا کە ئێمە دەبێ بگەڕێنە بۆ بەغدا و حضورێکی بەهێزمان هەبی لە بەغدا لە بەغدا ناوەندێکی سیاسی گرنگە بەغدا پرۆسەیەکی سیاسی گرنگ لە بەغدا لە ئارادای عێراق بەرەو گۆڕان دەڕوات بۆیە ئێمە دەمانەوێت بگەڕێنە ئەمان سەردەمی جەنابی مامجەلال چۆن لە بەغدا بوو و بەغدا بوو بە بەشێک لە چارەسەری هەموو کێشەکانی نەک هەر ئی هەرێمی کوردستان کێشەکانی جنوب و وەسەتیش بۆ یەکەوە بەغدا پێش بکەوە و هەرێمی عێراق لە ئارامی دابژیتن و عراق بتوانیتێن ڕۆلی خۆی بجێڕی لە پارێزگاری سنوورەکان لەوەرە سنوورەکانمان لەگەر تورکیا لەگەر ئیران نەکرێتن تەجاوز بکرێتن و تەجاوزی خاچی هەرێمی کوردستان بکرێتن ئێمە ئەو پرسانەی کە لە بەغدا هەیە پرسی گرنگن کە ئێمە دەمانەوێت بەنوێنەرایەتی کاندیدەکانی ئێمە مادەی 140 ناوچە دابڕاوەکانە کەرکووکە هێزی پێشمەرگەی کوردستانە ئاسایشە سەرهەڵدانی داعشە پارێزگاری لە سنوورەکانی هەرێمی ئەوانە هەمووی پرسەی گرنگن کە ئێمە بەپەرۆشین لەوەی کەوا بتوانین چارەسەرێکی گونجاو و چارەسەرێکی بنەڕەتی بۆ بدۆزینەوە لە ڕێگەی ئەم هەڵبژانەی کە ئێستا لە ئارەدایە گفتوگۆی زیاترەکەین دەستخۆش بکە عوسمان وەکو لە پێشەشیەکەدا گوتم ئەو هەولێرە ئێستا ڕەنگە لە هەموو گەڕەکێکی هەولێر ماڵە شەهیدێکی حزبەکەی ئەوەی لێبێ کە سوکارێکی سەربەرزی شەهیدانی لێبێ ئەگەر هەر کە سوکاری شەهیدیش نەبێ پێشمەرگەیەکی دێرین هەیە یان کەمەندامێکی سەنگەر هەیە یان زیندانێکی سیاسی هەیە چەند گرنگە ئێوە جارێکی تر بە حضورێکی قانونی بەدەنگ بە ئینتیخابات لە هەولێر ببنەوە ڕەقەمێکی زۆر گەورەوە بتوانن کە خزمەتی هەولێریەکان بکەن و خزمەتی هەموو قەزاوناحیەکان و گوند و گەڕەکەکانی هەولێر بکەن ئینشاءاللا خەبات دەکەین بۆ بۆی بەدەنگ هاوسەنگی هێز لە هەولێر چاکەینەوە بەداخەوە کۆمەلە خەرچێک نامۆ بە وشارە بە ناحەق و بەهێزی دەرەچی خۆیان سەپاندێ بە سەشارەکەدا من لێرەوە سلااو و ڕێز بۆ خەرچی هەولێر و دەوروبەری هەولێر دەنێرم لێیان دەپرسم دەست لەسەر دڵیان دانێن بە ویژدانیان لە هەرزگیرسانەوەی شۆڕشی نوێی گەلەکەمان تا ڕاپەڕین ئەو مەفرازانەی دەهاتن لە ناو هەولێر چالاکیان دەکردو ئەو ئەمن و ئەو بەحسە پیسانەیان کە دەکوشت عەدایل ناموسی خەرچی کوردستانیان دەکرد چێ بوون چه هێزێکی تر لە یەکێتی نیشتمانی کوردستان بەدەر بەرگری لە شاری هەولێر و لە خەرچی هەولێر دەکرد لە هەموو خۆناغەکانی بەرگریکردنیش خۆتان دەزانن یەکێتی نیشتمانی کوردستان زۆربەی قەزاوناحیەکانی کوردستانی پێش 1970 ئازاد کرد ئەدی ئەو هێزانە لە چێ بوون بێن قەزایەک ناحیەک دێیەک ئازاد بکەن کە یەکێتی نیشتمانی کوردستان 12 ڕۆژ لە بەنەبا و لە کەپچی شیلانە و لە دۆری سماخوری و لە دۆری هیران بەرگریەکی سەرسەختی 12 ڕۆژ لە گەورەترین هێزی ناوچەکە کە بەحز بوو ئەو کات خۆتان دەزانن دەستی هەموو دنیا کرابەوە بۆ هاوکاریکردنی سەددام حوسێن لەبەرەوەی شەڕی ئێرانی دەکرد لەو کاتش شەڕەکە ڕاوەستا بوو هەموو هێزەکانی خۆی هیناسەر یەکێتی نیشتمانی کوردستان ئەو کاتە یەکێتی نیشتمانی کوردستان هێزەکانی بەحسی ڕوخاند و بەحس شکا لە شەڕی 12 ڕۆژەی سماقوری ئەو هێزانەی تر نازانم لە چێ بوون ئێستا بەداخەوە خاوەن مار لە ماری خۆی بە ئەمنی نایەتە شارەکەی خۆی فرسکمان لەو شارەوە گرتیا ئێستا کە دێینە هەولێر هەز بە ئەمن و ئاسایش ناکەین و ئەو هێزەی خۆی سەپاندووە بەدەستی خۆشی بواە قەیدی نەبوو بەڵام هەموو خەرچی کوردستانە من دەکەمە شاهێت ئەو هێزەی ئێستا کە نامۆیە لە هەولێر دەستی بەسە هەولێر داگرتی بەدەستی خۆی کردیتی یان بە پارپشتی دوژمنانی گەلی کورد یەکێتی نیشتمانی کوردستانی دوور خستەوە و هاوسەنگی هێزی تێکدایە ئێمە زۆر بەداخەوەین بۆ ئەو عاقلیەتەی وابیر دەکاتەوە هەولێر لە هەولێرەکان حرام دەکا وابیر دەکات و هەولێر تەناهی ئەوانە بەداخەوە ئێمە 100,000 دەرێ نەخێت هەولێر هی ئەوان نییە و ئەوان میێوانن لەو هەولێرە هەموو شتێک دەگاتەوە حقیقەت و ڕاستی خۆی
دوژمن تا مای هەروە مسەیتەر نابی لەسەر تێکدانی تەوازنی هێز لە بەرژەوەندی لایەنێک لە کوردستان. ئەو هەولێرەی کە ئەوان دەرێن کراوە بە دووبا یان دەرێن ئەگە دەنگمان بدەنێ هەولێر وەک سلێمانی لێ دەکەن، سلێمانی قەت کۆت و زنجیر قبوور ناکە. ئەوان دەیانەوێ نازانم چۆن هەولێر وەک سلێمانی بکەن، یەوها کۆت و بەندیکەن نێلن ڕۆژنامە نووسە قسە بکە، ئازادی ڕادەر بڕین نەمینێ. مەسەلەن مافی ڕۆژنامە نووس نەبی، سلێمانی قەت ئەوە قبوور ناکە. سلێمانی شارێکی کراوەیە، شارێکی شۆڕجێڕە، کۆت و زنجیری ئەوان قبوور ناکە ئەوان بێن بەڕاستی هەولێر سلێمانی وەک هەولێر لێ بکە. ئەگە ئەوان پێیان وە لە باری خزمەتگوزاریەوە ئەلئساس ئەوان برێن خزمەتگوزاریمان کردێ لە هەولێر، خەرچی هەولێر لە تێنان وا دەخرچ. ئاو نییە کە بەڕاستی مەسلەی ئەوە بیدایی مافی خەڵکە ئاو کارە باو جادە و بان و ئەوانە خەرگ لە پایتەخت ئاو نیە بخواتەوە. دەبڕۆ ئەو تاسە و کۆران بڕۆ باداوان تاسە و ڕێگاکانی چۆنە کاری خزمەتگوزاری چی باری قورس هەیە خستیتیانە سەخەڵێک مەسە ئارد لە هەموو دنیا هیچ نیزامێک نییە لە دنیا ئارد گران بکە. ئاردیش مەسلەن خاتونی وەک بە یەک جاری گرامی، مەسلە ئارد لە 15000 بە 25000 شتیوان نییە لە دنیا ئەوەی ئەو نیزامە دەکە. مەسلەن غاز لە 7000 دەبتە 8500 با بە 250000 گران. ئێستا ئەوە کارەبای زیرەک دەبەستن دیشان خۆیان لەگە کە ئەوە شەریکن جارە چیتکە ئەتوەرە موچەی نادەی خەڵک موچەی لێ دەبڕی، کارەبای گران دەکەی، ئاوی نییە، کارەبای نییە، خزمەتگوزاری نییە. ئەی باشە هەموو شتەشی گران دەکەی لەسەری، ئەمە چۆن حکومڕانیەکە؟ ئەمە کام دوبەیە؟ ئەگەر دوبە ئەو هایە یاخوا قەت دوبەمان نەدیت وایە. ئێمە بەداخەوە ئێمە هەموو بەسەر لەو شارە خوێنمان ڕێشتیە. بە خوێنی ڕۆڵەکانی یەکێتی نیشتیمانی کوردستان ئەو شارە ئازاد کرایە، هەر لە ڕاپەڕین و هەم لە پاراستنی داگیرکەران. خۆتان دەزانن و ئێمە لە ڕاپەڕینە تەنها یەکێتی نیشتیمانی کوردستان سەرمەشقی ڕاپەڕین بوو. هێزەکانی یەکێتی نیشتیمانی کوردستانن هەولێران ڕزگار کرد. ئەوانەی ئێستا بەڕاستی بە هاوکاری یان بە پشتیوانی هێزی دەرەچی و نامۆ بە هەولێر خۆیان سەپاندیە حەقا و مێژۆ بینەوە بەرە خۆیان لە پاراستنیشی کاتێک داعش گەویشتە مەخمور. ئەگە هێزەکانی یەکێتی نەبووایە هەولێر وەزعی چۆن بوو؟ تاکە شاری کوردستان کەرکووک تا یەکێتی پاراستی نەیهێش داعش بێتە ناویەوە، ئەدی ئەوانەی لە مووسڕ بوون، لە شنگار بوون بۆ داعشیان نەشکان. ئەدی ئەمە بۆ لە خانەقین و لە جەلەولا و لە کەرکووک نەمان هێ شارەکان کەوتێ دەستی داعش. ئەدی ئەوانەی کە حساب بۆ یەکێتی ناکەن ئەوان لە چێ بوون؟ زۆر بەداخەوە بۆ ئەو ئاقریەتی ئەوانە. هیوادارم ئاقریان بێتەوە سەر خۆیان. ئێستا هەندێک قسە جێبیست دەبین لە تیڤیەکان لە مستەوای بەرزی برادەرانەوە دەرێن هەندێ حزب پیا بۆ دەیەوێت کورسی بینی نابی یەک کورسی بینی دەبی تەنها کورسیەکان بۆوان بن. ئێ باشەکە لە 74 هەموو لە دەزوان وی چیان لێ کرد؟ دیسان دەیانەوێ وای لێ بکەنەوە؟ هەمووی بستەوە دەستیوان دیسان وای لێ بکەنەوە؟ بۆیە من هیوادارم بێنەوە سەر خۆیان مێژوو بخیننەوە، هەر نامێژوو خۆیان بخیننەوە. ئەوە زارشکە هەمومان تەستیمیوان کردەوە چی لێ دەکەن وە چی 74 لێ دەکەن. دەست خوشکاوسمەت ئەگەر ڕەولات مش دەخان ئێوە تانەوێت چۆن چەچی یاسایی لە سنووری هەولێر ببنە چوارچێوەی هاوپەیمانی کوردستان و خزمەتی خەڵکی پێ بکەن کە بەڕێزە دووتت من قانونی و دکتۆر باسی کرد. زۆر سپاس بۆ جەناب و هەڤاڵانی بەڕێزم و میوانە بەڕێزەکان سوپاس بۆ تەواوی بینەرانی ئەو شاشە جوانە. دیارە یاسا هەموومان دەزانین بابەتی هەڵبژاردن شتێکە ئەمن سەرتا فۆکسی دەخەمە سەر خەڵکێک لێرە و لێرە دیارە باز دەوە دەکا کە بەشداری هەڵبژاردن ناکەم. پێیان بۆ کەسانەیە کە دەرێن بەشداری هەڵبژاردن ناکەن، بەشداریکردن لە پرۆسی هەڵبژاردن مافە. مافی تاکە کەسێکە هەموو کەسێکە تەمەنی یاسایی 18 ساڵی تەواو کرد دەبێت بەشدار بێت، لەبەر ئەوی خۆی دەبێتە خاوەنی بڕیار. بەڵام ئەوانەی لێرە و لێ باز لەوە دەکەن کە بایکۆت دەکەن ئەوانە ئەو خەڵکانن کە بە ئیعاز سار دەکرێنەوە لە بۆ پرۆسی هەڵبژاردن. پەرلەمان کە کاندید دەچێت لە پەرلەمان دیار لێ شەڕی
قانونا تو دتواني بدانوستان دل لقل لستكاني تر بابلن آني كدبنا اندامي برلمان لقبي برلمان دبي إلمام قانوني ومعرفي يا سعيد باشد هبي وزمان زانش بي لبرولي بغداد وكو ايرن يبلا بزماني خومان بزماني داي قصدكن دبي كسيك بي بوير بي بجرأت بي بقراوندي ثقافي تبي ميجوي ولاتي خود ميجوي شاركي خود ومعاناتي خلش خود بزاني لوي لبندر بياسا بتواني او ما فانا لبو خلش خود دستبركي دار ايما وكل استيها وبيماني كردستان كبيام من بيكو بهسترين او او بيام ودروش مال لخوران نهاتيا لروانجي درسوزي وبروشي مال لبو ملتا كمان هاتيا معاناتي خلقه كمان هند الزورة لواني هقبي شانو جانطاي دسمان خمو آزاري خلجي تيايا إما خيانت كارنبوين إما خاكمان نفروشي إما داهاتي ولاتو جرخان وسرخاني ولاتمان هرازنا كرديا إما نين ريقادة دين كاسنورة كان آوالا كان ببين كاسوري برد دميل شكري بيقانا إما همو كاد لرزي خلق دين بيامي ما بيامي داد فروري بيكسانيا پیام ما وکو پارزی مافی خالکه که خوامان داکو چیله مافه کنند که لگال آزار و معاناتی خالش خوامانی من بداخو آرون موندن موتو مگرچه خاتونوا گرچه که همو زادو بابلن بانکانی رجا و بانکانی هموش چه مهیا لبوی قیر بکره یعنی او خالکه وی گناهی تی یعنی لبرتی او لوش باسی او گرکه دکم براسی بخوام بزدقة سارق يقلي بوم سارق دروي هر توز وخور من دالك يعني أو جركي هم هراسان كربو كدرويشنا مكتب يعني أو بربرسانة كأو لا تبري ودبن خوان ببربرز دزانو قبول يعني أوز على بوم معلوم من دال خوان أو أنا كإدعاء أو ده كان كردستان وكو دبي وشاركان وكو دبي لي ده كان تنهار روكشي هندق أو شاروستيانة كبخوان وكو بازرجاني وبيزنس ده هاد لخلق دبترن بازرجاني بخلق ده كان بونات خدمتي أو شو أنا بكن لبروي خلشي داماو دليرو دلصوزي تيايا لبروي خلشي بازرغاني تيانيا او خلق ما في جان هي اي ما هم هوليك مع لبو دات پروريه بوي ماف بقرينو بو خاون ماف هر واتاك روي سياسي وغروري سياسي او لانانا بشيلين كبراسي ادعائي او دكن كتنها هوليرو كردستان تنها اوان بالادستن نخير وانيا هر كسي كسي برانبر نخوين درتو خوش ديارا ميجو خوينا ناسي بلا دست خوش ايوا اگر پرسيارك سرنزيكتان هبيوكو كومال لا شاري هولير سباس انا كم فرم من سرتا بخيراتني كانديدا بريزكان دكم بخيراتني دكتور ريوار دكم وقلي بسراي ملوان بخيراتني كا عثمان دكم سر پرشتيار بو بازنكاني لجنكاني هلب جاردن هاتو تهولير كار دكا بيش مرغانا دس خوشي لي دكين من سرتا بسيارة كم اراستي بريز كا كريب كمال اغا دكم که هریم هر لبیدایتی تمنی و لسرتای لبیتی و وقت پیش مرگی کاری کردوه تا امرو لازاد کردنی شاری هولی رو چندین داستان بجداری کردوه زیدستی دیار بوا لهمو شرکان مای شانازی بو گلی کرد بوا بطایبتی بو هولی رو وقت کری قلاو مناره سیر دکریه بله پرسیار اکسرن زیر من لیره و پرسیار اکم آرستی که کریم دکم که کریم لا ایو وقت لیجنه امنو آسایش لا بغداد زید دستان دیار بو لرابردو بطمان بنیازن چکاری اکتر هیا بو هولیر بو کردستان بو گلی کرد لیره و بیبن بو بغداد او یکمیان دومیان ایوا لجنه یکتان دروس کرد با چاکسازی با الموچا دفاعتان لداکوکی و همو کارکانی گلی کرد کرد لیره و دروستان کرد چون لبغدا موچا تانیه ناو با گشت موچا خورانی کردستان و فرمانبرانی کردستان لیره و پیامی ایوا چیه با او موچا خورانا که دوباره متعین نبرتن لکردستان ده. سپاس. خوش. مایک بگوست تو سپاس کم. فرمو. نه دوایی. پیش ازی هیواي سرکوتن بکند دکان دخوازم. مایک نزدیک که. براسی اوزارا یعنی هلب جاردی زور تاشی کردو لیستی او پیمانی کردستان بته بتهی چتینش مانی کردستان. لروی کسایتی لروی دلسوزی لروی خباتیش. او کاندیدانه ایما براستی نیوناراتی چی بهیزی خلچ کردستان دکن
ام به همو شوی چی پیش همو شته چی باسی او دکم او کاندیدانه ما انشاء الله سرکوتو دبن دردتن کچونه بغدان و نراتی او خلقه دکن یک لپر سهره گرینگ کان پرسی شایسته داره یکان زیارانه امن حزم لري برتاورون یک بدم او ای کوا ما 300 مليار کا او 300 مليار زیاران کوردستان ای سال 14 15 16 همو چاوري دکن اوش بریاری چی سیاسی بو اگر به تو سره وزیران نیوی حلب جیر دراوا امل لو بروایدا ما اگ جماری کرسیکانی جماری کرسیکانی کورد زیاد بی لولای دیکش لا نک عراقی کان هاوکاری او کتلی کوردستان دکن هاو پیمانی کوردستان دکن به همو شویک دتوان ایشکان من آسان تر بی لیره وش پیام کم هيا براستی بو خلچی هولیر لبو همو کوملانی خلچی هولیر او کاندیدانه کوا استا کدتن اگر به تو به همو شویک اوانا تحقیق راو نتو کا کریم یک لوانه بو کوا لخولی رابردو بشدار بو کارکانی به همو شوی چی علاقات جزور فراوانی دروست کرد یک لوانه کوا بابت چی نشتبانی متوایتی بو به همو شوی یک هاتن میدانیان لګه شش پرلمان تارکی کرکو ریګریه چی زور چا چانکر اگر اوان نه هات باندې میدانیان تدخل یان نکړ به برواته به استاکه او ګوندانه اوین درې همو څول وکړه دفاع کردن لو ګوندانه دفاع کردن لو خلکې دفاع کردن له هم کومرانی خلچ کوردستان نو استاکه به همو شوی چی اوې کوا کاک هریم له دورکې دیکا کردیت یان پیوسی به تواو کردنه زور زور ضروره لوله بر اوې وک ازمون وک تجربه وک زانیاری اوانه به همو شوی چی یعنی کوکراوی کوکراوی زور زور چتی وهاله بو یعنی استاکه پیوسته تواو وکړي اوش لره حزم لري به همو شوی چی دیسان دوباره کومرانی خلچی هولیر اوانه او کاندیدانه کوا حلب جیدراینا برواتان هبی به همو شوی کچونه بغدا هر ایشګ بکن چې ګلوین درې اګژماری کرسیکان مان زیاتر بی اوانه شوین یا لیژنکانی پرلمان زیان دپتوه ک لیژنکانی پرلمان شهموی بو مافو داواکاری خلکا لبر هنده زور زور دس خوشیان دکم ان شاء الله هی وای سرکوتین یم بده خو زور سپاس دس خوش کاک آرام فرم مایکد نزیکا باش بس سرچاوم من دس خوشی لو برنامه برستان دکم کاک زانا یو سرکوتین تام بده خوازم او بخیراتنی کاندیدا برزکان او هروها لپسراوی ملبندی سیو سرپرشتیاری بازنی سی بازنی چوار کاک عثمان بانی مارانیش دکم او سرکوتنیش بو کاندیدکان دخوازم من دموی قسکانم کورد کم ولا بروی برادران قسان کرد سبارت با پرسیاریکا و هم داواکاری چشاله کاندیدی شماره 21 خاتو کرده خاتو کرده برستان شماره کتان 21 شماره 21 زور شد لخود اگره با نمونه نزکه 21 هزار شهیدی یکیتی نشتیمانی کردستان خوینیان بخشی با آزادی لم کردستانه شماره 21 تیش چی خوره لناو آلای کردستان شماره 21 سری سالی کردیه که 21 سه که نوروز و ژانویا تو جمارکت 21 آیا برستان اما مینتی زورش ماندید با جمارا 21 لبرینی ستا 21 بو توی برست که در چوید با پرلمانی عراق ایشالا چی هیواو آواتیک باو متخورانه حریم کردستان داده که جاری چتر ام ستا 21 لبرینه نبینه و که خود جمارکت 21 اشتکانی هموی دلخوشکره بز 21 که متبرینه که شومه متبرینه که آخر که زانه متبرین قوتی خلقه بگومن تو اگر لناو جرفانت پاره روزانه و بجوی جانت دابین نکره چه خوش گذران یک تو باسیب که درست جماره 21 تار سده جماره 21 با شته چطر دمه باسیب کم اگر کاد نگرم زور با کوتی بس پاسه کم با اما چشکانی ناوخو نکه نا اوی که باسیب که نو باسیب که نو دلنیا تانده کم و که نهاتنو دنگ ندان به هاوپیمانی کردستان لو روژو لو کاتو ساته دا قیران با قیران سپارد نه هیوادارم ام قیرانه با قیران نسپیرین لبر خاطری خوینی شهیدانی یچتین اجتماعی کردستان با همو ما دنگ من با هاوپیمانی کردستان بیتو چون که با یک او بهستر دارم خوش او هاو ریل خود سرطا بخیراتنی ببرز دکم بخیراتنی کانی دبرز دکم کاغ دکتور و کاغ اسفایل بخیر بین
الله من هیچ پرسیاری شوم نبود بلام زور د 20 روزانه بایکوت کردین او سزادانی چتی لبر چشنه خو یکان همو من دلتنج بو چشنه رو د خمبارین بلام پیوسته ایمه بو اوی حاصل جهاز بغرته بو اوی عزبه کمن گشاوه دابتن پیوست همو مو چس صندوق نگدان دنگ بکاین دبر زکان بدین بتایبتش بازنی سه که کاندید معنی و کوه پیمانی کا کریم کما علاقه پیوستر همو چتیکان هر همو لانکانی او پیوندی با هاپمانی هو بچی صندوق دنگ به چتی اجتماعی کرستان بدین بنک بک اگر یم بدین که جمعره کی بیستم یو اسکت محمد یاد خوازم هر سر کوتو بن موفق ده ان شاء الله ایوج بخیر مسر صاو زور سپاس او برزش اگر کورتری این پامی کورت به سپاس کم ایو ارتان باش یاری برستان بخیرات نیو میوانه برزانا کم دس خوشان لیکم و خوش حالم آماده بم لم برنامه ی سرتام یو پرسال ال دکتور روار کم وګ مسول ملبندی هولیر د خوشی لیکم اگر له هولیر نه عدالت هي او با زاین نه عدالت بل اگر نه عدالت کا په برنامه دکړي آیا سر کې دایتی چی تی ام جیل تازه کې استحات او ته پښو څ برنامه چې نه بم نه عدالت له هولیر دکړي بدل نه یو کا کزانه یم وګات لم هولیر لمولک داب مزرین د بیت تسکی حزبی بوبدین حیف ما بودی او چی تی کلم هولیر رزقاک خاونی ام شارعه که بس بزانند زناب دی چیتی لمولک داد نامزرینن یعنی او قوتی خلق او جانب جیوی گنزه براسی من وقت گنزه دست خوشی لکار عثمانکم و با گفتارکانی با کردوکانی سری چیتی ایمه لهولیر برس کرد و بدل نیای ایمه وقت کادیر چیتی دنگ دین به چیتی و با کاندیدکانی چیتی بوی درو شاوتر به ربازکی زنابی مامزلال سپاس بو آمده بونی بر رزی شد سپاس بو ایوی بر رز مسپاسانکم او خاتون بر رز اگر بتوانی هست سر پی سپاسکم اگر بتوانی سرتا بخیراتنی او کنال زوانه دکم سپاس بو ایوه هروا بخیراتنی او میوانانه دکم او آمده بوانا بخیراتنی کاندید بر رزانه دکم کاک دکتر ربوار لپرسلاوی ملمندی سی هولیر کاک عثمان بانی مارانی زور بخیر بی کمان دونان آسانه کاری کرو کار دکا پرسیارکم هیا بو کردخان برستان وکو کسایتی چی ناس رو هر دم داکو کاری ما فی جن بونا آیا لدهاتو لپرلمانی عراق بلانو برنامه تان چیا بو داکو کچی کردن نما فی جن سپاستان دکم هر پشید دست خوش سپاستان دکم سپاس بو بشداری ایوه دستان خوش به کردخان رقمکت 21 کاک آرام جوان باسی که تنها بلبرینی موسکه مشکله رقم ده او دوباره به تو فرمو دیارا پیشوز چی اوسطا 21 کی نهج داره می کردخان بی ام بسیار لو بکین اما وفتکی که بسروکاتی کا قوات طالبانی بو لگر او برابر زانی ک لگری بون توانیان وفتیاوری اوسطا 21 کنه منی کو ماوی سی مانگا بلی برین کویا اما با امیدی وین کزاری چی تر موتا نبیتا نها روزانه بلاو کرتو با خبری چی با پلا بوی موتا دابش بکرد چکا اما حقی چی مافی چی ما فی چی حق و شرعی و دستوری که تو کارده که لی شوینیک ببی وی هیزی آسای اگر هیزی آسای که بی سطا بیستو یک لی دبری و با امیدی وین اما دوباره نبیتا دبی هولیش بدین یعنی کار لسر و بکه اما بول استی هاو پیمانی کردستان من پیکوانه و که به یک و بتوانین پارزگاری لما فی سرزم هاو نشتمانی هم که با بسیاری دوام ام خاتونه عزیزا دیارا من ماوی ده ساله که برای بری گشتی تندو تیجه خیزانی و افرتانم اما گورترین چشمان اویا که بشه لیاسا کان یاسای باری کسیتی یاسای برنگار بونوی تندو تیجه خیزانیه که لحریم کردستان هیا بلا هم گورترین چشمان هتاو که استا لبخدا بشه زوری لم یاسایان گرانکاری بسردان هاتیه و نتواندراوه تاو که استا ام یاسایان دستکاری بکری و گرانکاری لسر بکری اما با امیدی وین که لآینده دا بتوانین با جنان دستبری مافکانی جنان زیاتر و زیاتر بید چون ایمه لحریم کردستان دا کچکاری سرچی مافکانی جنان بوینه چون او یاسانی گرانکاری بسر ده هاد که لبرجوندی جنان و خیزان با به همان شیوش ده بید لویندر
بە هاوکاری کرد لە سیاسیەکان چکە هەتا ئێستا کۆدەنجێکی لەسەر نیە بەداقەوە ینی چ کرد لە شیعەکان سونەکان دیارە کاکەرێم ماوەی ئەم چوار ساڵە ئاگادارە هەتا ئەمە ئەم یاسایی کە تایبەت بە ژنانی یەسیدی دەرچوو بەشێ یاساکی باشە بەڵام ئەویش دیارە پێویستی بەوەیە هەندی بۆ کە دەچێتە بواری جێبەجێکردن بۆیە هەتا ئێستا ئەو کۆدەنجی لەسەر نییە بەس بە ئومێدین بتوانین کۆمەڵێک کار بکەین لە بەرژەوەندی هەم ژنانی هەرێمی کوردستان بێ و چونکە زۆرترین ڕێژەی ژنی تەلاق دراو ئەگەر ئەو ژنانەی کە هاوسەرەکانیان نەما دەکرێبرێ عێراق تاکە وڵاتە کە زۆرترین ئەم ڕێژەی تێدایە زۆرترین ئەو ڕێژەی ژنی زوڵم لێکرا و ئەو ژنانەی لێک هیچ خاوەن کارێک و بژێویەکی ژیانیان نیە بەڵێ پەیامی کوردەخان بۆ دەنگدەرانی سنووری باز نەکەی دیارە وەکووتم ئەم سنووری ئێمە سنوورێک کە بەداخەوە هەر من خۆم لە شارەکەی خۆم کە ڕۆژانە ڕێکۆی و هەولێر ئەگەر سەیرکەین بە دەیان خەڵک لەم ڕێگا دەبنە قوربانی و ئەم سنوورەی دەشتی هەولێر و وەکووتم بەرانەتی و ئەگەر دەچێتەوە خەبات و خوشتەپۆ هەموو ئەو سنوور لە سنوورێک کە پێویستی بەمەزاری زیاترە بۆی ئێمە داوە لە دەنگدەرانی هەموو ئەو سنوورە دەکەین بکرێ متمانەمان پێ بکەن بۆی کە ئێمە بتوانین پارێزگاریان لێ بکەین بۆی هیچی تر بەو شێوازە دوور نەبن لە خزمەت گوزاری دوور نەبن لەوەی کە دووبارە وەکووتم بڕینی موچە و خودی خەڵک سپاس کاکەرم هەمم پرسیارانی لەوە ڕێزت کرد و هەم پەیامت بۆ دەنگدەران و زەروریەتی ئەوەی کە هاوسەنگی هێز ڕێگ بێتەوە تا لە پرسیاری کاک عەبدوڕەحمان دەست پێ دەکەین بێگومان هەرچی داهاتووی پەرلەمانتارانی کورد بە تایبەتی ئێمە و کوردستان هاوپەیمانی کوردستان کە زۆر ئەرچی گەورە ماوە جێبەجێ بکری یان بتوانی کاری بۆ بکەین چەوەی بە یاسا ڕێکخراوە و لە دەستوور ڕێگەی پێدراوە لە مادەکانی 921 کە بۆی بتوانری ئەم شەرعەتی کە هەیە ببێتە بەشێک لە مەنزومەی بەرگری عراقی لاوانەیە لە ڕابردوش لەسەروی هەمایانەوە خوارەی خۆشبوو زنابی مامزەلال کە کاری ئێزگار زۆری کرد بتوانین لە هەرێمی کوردستان ئەو پشکانەیان ئەو شایەتە دارایانەی کە سەربازێکی لە سوپای عراقیەتی هەمان ئەم شایەتە لە موچە و لە چەکسا لە پرچەکردون و لە موچەوە تا دەگاتە هەموو ئەو تەقاقانەی کە سەربازێکی عراقیەتی هێزی پێشمەگەش هەمان هەبێ مامانشەوە هەیبێ بەداخەوە کاری زۆر کراوە توانین بڵێین لە ژمارەش کە زەنابی مامزەلال ئەو کاتە زۆر فشاری کرد لە 50,000 کە بەڕێز ئەو کاتە ماڵێکی حکوومەت بوو کوردی تا 90,000ش ڕێککەوتن بەڵام بەداخەوە جێبەجێنە کوری کۆمەڵکە کار هەبوو ئەو کارانش ئێمە دەڵێن ئێمە کولیتی هێو پەیمانی کوردستان کاتێک کە باسی یەکڕێزی و بەهێزی دەکەین کاتێک ئێمە بەهێزی بڵێ ئەمانە جێبەجێ دەکەین وەو پامی ئێمەش بۆ موچەخۆران بڵێ ئەگەر ئێمە بەهێز بین و دەنگدەرانی خەڵکی کوردستان و بەتایبەتی هەولێر دەنگ متمانە بە لیستی هاوپەیمانی بە کاندیدەکانی لیستی هاوپەیمانی بکەن بەڵێ ئێمە دەتوانین چارەسەری موچەش بکەین کە چیتر موچەی خەڵکی خەڵکی کوردستان نەبێتە قوربانی سیاسەتی خەڵکی چی کە لە پێناو بەرژەوەندی چەند کۆمپانیا و چەند شەریکاتێک کە خەڵکی کوردستان ببێتە قوربانی بەڵێ ئێمە ئەگەر مافمان هەبێ لە بەڵام ئیتلاماتشمان هەیە ئەو ساماتانی کە پێویستە لە هەرێمی کوردستان لە ڕابردوو بکرابایە بۆ مەسلەی بنبرکردنی کێشەی یاسای نەوتوگاز مەسلەی موچە شایەتیدارەکان هەموو ئەوانە پێویستی بە ڕێککەوتنەکەی ئەم متمانەی ڕێککەوتنەکە ئەم ڕێککەوتنە زیاتر کە وکووتیم حکوومەت کوردەخانی تازە ئاماژی پێدا کاقوباد و ئەو تیمێکاتن ئەو متمانەیە بتوانی بە داتای دروست بە متمانەی باش بە دایلوکی باش بە بەرداوامی باش بە استمراری لە گفتوەکان نەتیزیەی چۆ بکە ئەوڕۆکە موچەخەکی کوردستان دەری ئەمە ئەوەی کە کاکزەنجی باسی زووتارانی کرد خۆشی شارزایکی باشی هەیە پسپۆرە لە بواری کشتوکاڵ و بەڕاستی ئەمە زۆرمێک بوو لە جووتارانی کوردستان کرا فراکسیۆنەکەمان لە ڕابردوو لە هەموو دۆکمنت نامە کە چەندین جار ئێمە چ لە کابینەکەی عادل عەدمادی چ لە کابینەکەی بەڕێز کازمی چ ئەو کاتانەی لە هەر مناسبەیەک بماندیدا کە ئێمە لە لەژی ئەم دیفاعی بووین بە کاری ئەمنی دیفاع بۆ کاری هەر بابەتێکی ئەمنی ئەوە ئێمە یەکسەر کێشەی جووتیانانمان دێنەوە بیری دەماگوتۆ عادت داوە ئەو کاتێکی هاتە سلێمانی زۆر عێرازمان دەکرد کە پێمان دەوتۆ عادت داوە ئەو بەڵێنێ خۆ جێبەجێ بکە بەرامبەر خەچی کوردستان بەداقەتت مەدۆڕێنە نیوەی جێبەجێ کرد کە نیوەک ماوە بۆیە ئێمە کە هەرچی ئێمە و کوردستی هاوپەیمانی کوردستان لە داهاتوو نەک تەنیا بۆەوەی کێستا ئەو تەقاقەی جووتیانانی کوردستان ماوە بێبەش بوون لەو مافەی کە لە ڕابردوو ئەو گەرمیان داوە بە حکوومەتی فیدرال بەڵام بەداخەوە کاتە ئێستا
مافەکە خۆیان وەرنەگرتووە و ئێمە بتوانین نەک تەنیا ئەویان بۆ گەڕنەوە بەڵکو هەموو ئەوانەی کە ئەو ئوستاقی ئەو مافەی جوتارێک لە بەسرە لە مووسڵ لە ڕوومادی هەیەتی جوتارێک لە کورسانی شێبێ و ئەو مافەش هەبێ کە ساڵانە بە پێی ئوستاقی زەوی کوردستان ئەم بەشەی کە ساڵانە لێوێ تەخسیس کرێ و ئێمە لە ڕابردوو دەڵێم کارمان لەسە کردووە و ئێمە کولیستی هاوپەیمانی دەتوانین بەهێزەوە دەتوانین ئەوە بکەین و دنیاشەوە خەڵکی کوردستان متمانەمان پێدەدا بتوانین ئەم هاوسەنجیە دروستکەینەوە و چیتر دووتارانمان موسەخۆرانمان ئارامی وڵاتەکەمان بەو لیستە و بەو فەرسەفەیە کە لە ڕابردووکاری لەسە کراوە قوربانی لە پێنادەوە و ئێمە دەتوانین ئەو پارێزەر چاکە بین ئەو متمانەی بۆ خەڵکی کوردستانیش بۆیە پەیامی ئێمن بۆ دەنگدەران بهێز تەڕەدوود متمانە مەکەن دەنگی خۆتان بدەن ئەو مافە مافێکی سروشتی و دموکراتی و مافێکی خۆتە کاندیدێک هەلبژێری و ئەوانە هەلبژێرە کە بەرژەوەندی خەڵکی کورسانیان دوێنێ بە خوێن و فرمێسک لە پێش خۆیان بووە و ئەم ڕۆژ تۆ دەنگێک دەدەی بۆی بتوانین ئەم وێنێرە بەیانی بەرگری لە مافت بکە لە خاچی کورسان بکە وی خاکی و خەڵکی کورسان چیتر نەبێت سوود سوودمانک و سیاسەتی چەوتی هەندێک لایەنی سیاسی کە ڕحمیان و ڕابردویان لەگەڵ خەڵکی کورسان یەکچی نەگرتوتەوە بۆیە لیستی هاوپەیمانی ئەم لیستە ئەم لیستەیە کە دەبێتە پارەدرێکی ڕاستەقینەی هەموو داخوازی و داواکارەکانی خەڵکی کوردستان سوپاس کاکەرم کاک تۆر پەیامت بۆ خەڵکی هەولێر چییە بۆ ئەوەی کە و کێشە و مەعاناتانی باستان کرد بتوانێت کە دووبارە نەبێتەوە و بتوانێت لە دەستێکی ئەمین دابێ ئەم پرسیارەی کە هەواڵ ئاراستەی ئەمەی کرد نادات پەروەریەکی زۆر گەورەی هەیە و ناحەقێک هەیە بەرامبەر خەڵکی شاری هەولێر نەک بەرامبەر بەرێچێتی بەرامبەر شاری هەولێر بەردەوامە خۆشتان دەبینێن لە خۆپیشاندانەکانی شاری هەولێر تەجاوز سەر مامۆستای کرا ڕیشی مامۆستای ئاینی شتێت نرا خەڵکی چالاکوان دەگیرێتن دەدێتە مەحکەمە بە مەحکمەیەکی یعنی نادات پەروەری حکم دەدێتن ئەمە کۆمەڵێک دیاردەی سیاسیە کە لە واقعی پایتەختی هەرێمی کوردستاندا هەیە بەداخەوە نەهامەتێکی گەورە بەسەر شاری هەولێر داهات لە سیوێکی ئاب و هەرێمی کوردستان دابەش بوو بەسەر دوو زۆنی سەوز و زەرد کە ئێمە وەکو یەکێتی نیشتمانی کوردستان دەمانەوە هەوسەنجە بگەڕێتەوە بۆ هەموو شارەکانی کوردستان و دادپەروەری لە هەرێمی کوردستان دەبی و ئەم هەڵبژارنەی کە ئێستا لە عێرادایە کە هەڵدەین دوای کۆنگرەی چواری یەکێتی نیشتمانی کوردستان کە ڕوبەڕووی یەکێتی نیشتمانی کوردستان دەبێتەوە و لایەنە سیاسییەکانی حیزبە کوردستانیەکانیش دەبێتەوە داواکارە لە هەمومان هەوڵ بدەین ئەم تەوازنە ئەم دادپەروەریە لە بۆ هەرێمی کوردستان بگەڕێنینەوە لەم هەڵبژاردنە خەڵکی خۆمان دۆست و لایەنگرانی یەکێتی بێلایەنەکان هەمووی بچنە سەر سندووقی دەنگدان حەقی ڕاستەقینە بدەنە ئەم خەڵکەی کە ئێستا یعنی ناحەقەی دەکرێت بەرامبەریان نادادپەروەری دەکرێت بەرامبەریان ئەم حەقە بگەڕێنینەوە بۆیە من داواکارم لە هەموو کادیرانی یەکێتی نیشتمانی کوردستان ئەم چەند ڕۆژەی ماوە بە پەرۆشەوە بە ماندیبوونێکی زیاترەوە هەوڵ بدەن بچنە سەردانی هەموو خەڵک بکەن خەڵک قەنعات پێبێنن کە دەنگ بە کاندیدەکانی بن دەنگ بە کاندیدەکانی ئێمە سەرکەوتنی کاندیدەکانی ئێمە گەڕانەوەی سنجی هێزە بۆ شاری هەولێر و خۆشتان زانی ئەمە لیستی دووەمین لە پارێزگاری هەولێر لیستی دووەمین لە دوای پارتی مکران لیستی دووەمین کە دەکرێت ئێمە دەبێت بەشێکی سەرەکی بین حوکمڕانی شاری هەولێر بکە بەڵام بداخەوە ئەم تەکی بە سیاسی معادلە سیاسی کە لە هەرێمی کوردستانەیە تاکو ئێستا ڕێگای بە یەکێتی نیشتمانی کوردستانەداوە لە حوکمڕانی بەشدار بن بەڵام ئەم هەڵبژاردنە و لە هەڵبژاردنەکانی داهاتوو ئێمە بڕوامان وایە ئەم تەوازنە تێک دەشێنینەوە دەگەڕێینەوە سەر ئەساسی ئەوەی کە دەبێت حکومەتیشی دادپەروەر بێتن و یاسا سەروەر بێ بۆ هەموو لایەک بۆ فرسەتی کار و ژیان بڕوخسێ بۆ هەموو کادر و بۆ هەموو خەڵکێکی گەنجی تازەی پێگەیشت و کە ئێستا چاوەڕوانی فرسەتی ژیان دەکات لە هەرێمی کوردستاندا سوپاس کاک دکتۆر کە عوسمان پەیامی بەڕێزت بۆ تێکۆشەرانی ئەوێ ڕۆژێ بۆ کەسوکاری سەربەرزی شەهیدان بۆ ئەوی ئەو زوڵم و نەعەدالەتی کە لای هەمووتان مەعلومە و باستان کرد کۆتایی پێبێت ئەمن داوای لێبوردن لە کەسوکاری شەهیدان دەکەم داوای لێبوردن لەو پێشمەرگە تێکۆشەرانەی یەکێتی نیشتمانی کوردستان دەکەم کە بە زەستەی خۆیان بە خوێنی خۆیان ئەو هەولێرەیان ڕزگارکرد بەداخەوە بە پاڵپشتی نەیارانی گەلەکەمان لەو شارە دوورخرانەوە و هاوسەنگی هێستێک چوو و هیوادارین ئەوانەی هێندراون ئەو میوانانەی لێرە بە کاتی وەکو دەرێ خۆیان بەسەر هەولێر دا سەپاندیە بیر لەوە بکەنەوە کە تەمەشای مێژووی خۆیان و هی حزبەکانی تر بکەن و ئەگەوان پێیان وابی مار لە ماخۆر حرامە ئەوە بەڕاستی بە هەڵە تێگەویشتینە و ئێمە هەر خاوەنی ئەو شارەینە هەر دێینەوە ئەو شارەی و هەر لەو شارەش دەبین
و اگر هموشی بوان بیزارشی که وکو پیشتیش باسم کرد هموشی تیوان بو برام لدستیان دا بوی هیوادارم همو من پیکوا خزمتی گلک من بکین و داوال و سروچی حکمتی استاد کم که واز تسکبینی رجای لید کم که کری کاری که خوین کاری اگل مالک داده بزری تسکی حزبی لوچیا و ویلی هاتی او شاره یچیت یکان د صلات د سینما عیدان تند کردین و اخری کله برسانیان بکوجی و اوانی سر به حزب کیوانی شندستی شل کردی خری ک ورجان او ایلی دی یو ادار موزه او اقلیت او سیاسه بینن و همو من به یک و بجین و همو من به یک او شاره بر یو به بین خدمت ملت کی خو مام کی د خوشکا عثمان خاتم مجددوا پیام برسان دیار کوبلانی خلچ کوردستان شایسته و شیاوی جان چی باشترن سربرزانه بویرانه به به قلقبون به به اویکا چاوروان بن موچکانن لکات خو د دریا خو بلې برینو ام هم هولیک مان بو خدمت کردنه دیاره گنجانی ولات مان دوی تخرج د بینی چندین سال دانه مزراون به هوا به امید وارولا ولاتانی درو دکن برو تاراوګه درون بداخول نیوی رګال او کانو بحرکان ایجو اوانه براسی جر او دکون خوان خونه کانو خولیا کانین هم هولیک مان بو خدمت کردنه دنیا کوملانی خلچ کوردستان دکینو اگر ایمه چون قبه پرلمان دبین نوینری راستقینان بویا هیوادارین او پیامه من لیور گرن بجدار چی کاراو دو سوزانه بن بپنزکانیان او نرانه سرخن که دزانن رازگون لگل عهدو پیمانیان یوا سرکوتن بو ایو بو تواوی کاندیدانی سپاس بارس. خاتون مجده اسماعیل سپاس بو برسکاک عثمان بانی مارانی سپاس بو برس دکتور ربوار اسماعیل هروا سپاس بو برس کاک هریم کمال آقا سپاس بو خاتو کرد عمر سپاس بو میوان عزیزکم سپاس بو ایوش من دو من کردنوی رای اوی لکرنوالی هولیریش جوش و خروشه چی گرم تانه بو من دو بون بینرانی خوشویز لگل هاوکارانم لهولیری پایتخت یاریمی کردستانه و پانوراما من پیشکش کردن به هیوای ساخ و سلامتی بو ملایک امانتی خواهی گوره بن خواهتان لگل